کاتە و هەموو کاتێکتان باش بینەران و خۆشەویستانی کەناڵی دیمەن. ئەمڕۆ لە پڕۆگرامێکی نوێی پەپوولەکانی دیمەن گەڕامەوە لاتان لەگەڵ کۆمەڵێ میوانی خۆشەویست. ئەم منداڵە جوانانەمان لەگەڵە ئەمڕۆ. منداڵەکان بەخێر بێن. و هەروەها وەک هەمیشە بۆرەمان لەگەڵە. ئەمڕۆ میوانێکی تر لێرەیە، ئەویش نارین خانە. نارین خان بەخێر بێی. خۆش بی سوپاس. بەخێر هاتی. یاخوا باش بی. زۆر دڵخۆشین ئەمڕۆ تۆ لێرەی، هیوادارین پرۆگرامێکی جوان و خۆش پێکەوە پێشکەش بکەین. منیش زۆر حەزەکەم لەگەڵ ئەم مناڵە جوانانە پرۆگرامێکی زۆر خۆش بکەین. نارین گیان بۆرەش قساکە ببورە، بەڵام پێکەوە ئەمەوێ مناڵەکان بناسین بۆ ئەوەی بەرنامەیەکی خۆش و بڕگە خۆشەکانمان دەست پێ بکەین. ئامادەن؟ بەڵێ. فەرموو. من ناوم گلارەیە. بەخێر بێی. لە قوتابخانەی بیتوێن ئەخوێنم. زۆر باشە. پۆلی چەنی؟ پۆلی پێنجم. ئەی سەرکەوتوو بی. ئافەرین. گوڵەکەم تۆ حەز لە چ وانەیەکە؟ حەزم لە هەموو وانەیەکە. کامیان زۆر زۆر؟ من ئەڵێم زانست. زانست؟ بەڵێ. ئەی کە زیرەکم. بۆرە زۆر زیرەکە. باشە گیانەکەم بەخێر بێی. چیمان پێشکەشەکەی؟ وەڵاهی ئەمەوێ سوڕەتێ بلێم لەگەڵ ئەو کچە. ئۆکەی پێکەوە پێشکەشیەکەن؟ بەڵێ. باشە ئەتوانین بیتە تەنیشتەوە؟ با ئەویش خۆی بناسێنێ و پێکەوە پێشکەشی کەن. ئەمن ناوم سەنارە. لە قوتابخانەی بتوێنەوە هاتووم، پۆلی پێنجم. پۆلی پێنجی تۆش؟ ئێوە ڕەفیقن؟ زۆر باشە. ئەی تۆش حەز لەوانی زانستە؟ یانی هەردووکتان وەک یەک؟ زۆر باشە. ئەتوانن پێشکەشمان بکەن؟ بسم الله الرحمن الرحیم. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب امرأته حمالة الحطب في جديها حبل من مسد. صدق الله العظيم. ئەی ئافەرین، دەستان خۆش بێ. مناڵەکان ئێوەش وەک ئەوان سوڕەتتان لەبەرە؟ زۆر باشە، دەستان خۆش بێت. ئەتوانی مایکەکە بدەی بە ڕەفیقەکەت؟ چۆنی؟ باش. ناوت چییە تۆ؟ ناوم ساندە، لە قوتابخانەی بتوێن دەخوێنم. بەخێر بێی. ئێوە هەمووتان لە یەک قوتابخانەوە هاتوون وایە؟ هەمووشتان پۆلی پێنجن؟ ناوەڵا من پۆلی شەشم. ئەی ئافەرین، ئەویان لەوان گەورەترە. ئەی تۆ چیمان پێشکەشەکەی؟ سوڕەتەشی دەرێم. سوڕەتێکی دەڵێی؟ ئۆکەی. بسم الله الرحمن الرحیم. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. قل هو الله احد الله الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. صدق الله العظیم. ئەی ئافەرین، دەست خۆش، چەند جوانی لەبەر کردووە. دەستخۆشیتان لێکەم. پێم خۆشە ئاوها سوڕەتەکانتان لەبەرە. لێی تێگەن؟ هەوڵتان داوە لێی تێبگەن؟ وەڵا من هەمووم لەبەرە بەس گۆتم با وزارەوی. ئەی ئافەرین، دەست خۆش. مایکەکە ئەدەی بە ڕەفیقەکەت؟ چۆنی گوڵە جوان؟ باشم. من ناوم دێرینە، لە قوتابخانەی بتوێن دەخوێنم. زۆر باشە، بەخێر بێی. و سەفی پێنجیشم. ئافەرین. ئەی تۆ حەز لە چ وانەیەکە؟ تۆش زانست؟ ئینگلیزی. ئینگلیزی؟ ئافەرین. A B C D E F G. بۆرە ئینگلیزی زۆر باشە. هەر فول. گوڵە جوان تۆ چیمان پێشکەشەکەی؟ وەڵا نازانم. گۆرانییەک، مەتەڵێک؟ ئەمنیش قورئان وەک تەبەت یەدا. نا ئەوان وتیان هەوڵدە شتێکی ترمان پێشکەش کەی. هیچت ئامادە نەکردووە؟ نا. هیچ شتێک؟ نا. دە باشە چەپڵەیەکی بۆ لێدەن. ئەی ئافەرین. من ناوم ڕەهەندە، لە مەکتەبی بتوێنم، پۆلی شەشم. ئافەرین. وە خۆشترین یانی بابەتم بیرکاریە لەبری تیای زۆر باشم. ئافەرین یەکسەر چوە ناو مەوزوعەکە بۆیە من یەک پرسیاری لێ بکەم. یەک پرسیارت لێ بکەم؟ بەڵێ. تۆ ئەتەوێ کە گەورە بووی ببی بە چی؟ من حەزم لێیە ببم بە astronaut ئەوانەی کە لە دەرەوەی زەوی شتی زانستی ئەدۆزنەوە لە دەرەوەی زەوی لە ئاسمان. ئافەرین چەپڵەیەک. ئافەرین. زۆر سوپاس. ئێ منیش بەرەگەڵ خۆت. زۆر زۆر سوپاس. ئەی هیچمان پێشکەش ناکەی؟ با شتێکم لە مێشکم. فەرموو. من 41 کتێبم خوێندووتەوە، کتێبی ئینگلیزین دانەی لە 300 لاپەڕە زیاترە. لە 2018 دەستم پێکردووە. منیش حەزم لێیە نامەیەک بگەیەنم بۆ هەموو مناڵە دڵسۆزانەی کە لە ماڵەوە ئێستا ئەم بەرنامەیە ئەبینن. تکایان لێکەم کە ئەوانیش هەنێ کتێب بخوێنن. لەبرەی کتێب زۆر باشە، سوودت ئەداتێ، فێری ڕەوشت دەکەوە، فێری هەنێ زۆر شتت دەکا. جەماعەت من شۆک بووم چەپڵە. ئافەرین. زۆر سوپاس. ئافەرین. ئێستا چیمان پێشکەشەکەی؟ من ویستم ئەوەیان پێ بڵێم. بەس ویستت ئەوەیان پێ بڵێی؟ زۆر باشە دەست خۆشیت لێکەم. هەموو جارێک من باسی ئەوەم کردووە کە پێویستە کتێب بخوێنینەوە ئەگەر ببینن چەند جوان قسە ئەکا چەند جوان تێ ئەگا ئەوەش سوودێکە لە سوودەکانی کتێب کە ئەتوانی باشتر ئەتوانی باشتر قسە بکەی تێبگەی شت بزانی زانیاری کۆکەیتەوە ئافەرین دەست خۆشیت لێکەم بەخێر بێی. من ناوم سارایە لە قوتابخانەی بتوێن ئەخوێنم پۆلی شەشەمم زیاترین وانەش کە حەزم لێ بێ ئینگلیزیە. ئافەرین. منیش هەروەها 60 کتابم خوێندۆتەوە. تۆ 60 کتابت خوێندۆتەوە؟ بەڵێ. خوا لە من باشترن. ئەمانە زۆر زیرەکن. کتێبی چیتان خوێندۆتەوە؟ من کتابەکانیم بەس کوردیە هەندێکیشی ئینگلیزیە. منداڵانە یاخود چۆن؟ منداڵانە. ئافەرین دەستخۆشیتان لێکەم ئەی تۆ چیمان پێشکەشەکەی؟ گۆرانیەک. فەرموو. موحەممەد سەروەرمان تۆی ڕێنیشاندەرمان لە مەکەوە نوورت ئازیز دای لە مەدینە با نوێژت وەک ئەو بێ ڕەفتارت هی ئەو بێ خۆشبەختە ئەو کاسەی ئازیز شوێنکەوتەی ئەو بێ. ئافەرین. ئافەرین. دەست خۆش. چۆنی؟ باشم. تۆ ناوت چیە؟ من ناوم ڕازە لە قوتابخانەی بتوێن ئەخوێنم سەفی چوارم زیاترینیش حەزم لە ئەو دەرسەیە ئینگلیزیە چونکەی زیاتر ئینگلیزیم حەز لێیە چونکەی هەموو یوتوبەرەکان کە سەیری ئەکەم ئینگلیزیە. حەز بە یوتوب و ئەوانەیە؟ بەڵێ حەزم لێیە ببی بە یوتوبەر؟ ببمە یوتوبەر. زۆر باشە سەرکەوتوو بی ئیشەڵا یوتوبەرێکی زۆر جوان ئەبی لە داهاتووە. چیمان پێشکەشەکەی؟ وەڵای گۆرانی ئینگلیزی. فەرموو. I love it when I call you señorita I wish I could pretend I didn't need ya But every time it's ooh la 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 It's you la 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 Oh what you be running Oh you keep me call me for ya. ئافەرین چەپڵە چەپڵە مناڵەکان. ئەی ئافەرین. لەگەڵ من نابێ ئاوها دانیشن ئەبێ چەپڵە لێدەن پێ بکەنن باشە فەرموو. من ناوم موئمینە لە قوتابخانەی بتوێنم ئەو وانەی کە حەزم لێیە بیرکاریە. ئافەرین من هیچ حەزم لە بیرکاری نیە. منیش. ئێوەش؟ نا ئەبێ حەزمان لە هەموو وانەکان بێ من تەواو بوومە مەکتەبم تەواو کردووە ئێوە ئەبێ حەزتان لە هەموو وانەکان بێ ئەی تۆ چیمان پێشکەشەکەی؟ من ئەوە قورئان سورەتی نەشرح. ئۆکەی فەرموو. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظهرک ورفعنا لک ذکرک فان مع عسر یسرا وان مع عسر یسرا فاذا فرغت فانصب والى ربک فارغب. ئافەرین. صدق اللە العظیم. ئافەرین. تۆ پۆلی چەند بووی؟ ئەی ئافەرین. پێنج؟ عەرەبی ئەزانی؟ عەرەبی وەڵا تۆزێک. زۆر باشە چونکە زۆر باش سوڕەتەکەت خوێند دەست خۆشیتان لێکەم جا ئەمڕۆ مناڵەکان زۆر زیرەکن با بچینە لای بۆرە و نارین چۆنن نارین باش نارین بۆستە با قسەیەکی پێ بڵێم. باشە باشە. نارین چۆنی؟ باشی. ئەو بۆ قسەم لەگەڵ ناکەی؟ من تۆزێ شەرمنم. شەرم مەکە ئەو مناڵە جوانانە لێرەن بۆ شەرمەکەی؟ باپیرم وتی کە نابێ زۆر قسە بکەی. نا ئێمە لە پڕۆگرامین ئەبێ قسەی خۆش بکەین پێ بکەنین چەپڵە لێدەین ئەی وانیە مناڵەکان؟ بەڵێ. نارین گیان. ئاخە من قسە بکەم نایبڕمەوە ها. مەیبڕەوە وەک من بە. نارین گیان. گیان. پرسیارێک لە تۆ بۆرە بکەم؟ ئێ بیکە. بشبڕین کاکە بۆرە ئەمڕۆ دانی کەمێ دێشێ. دانت ئێشێ بۆرە؟ بە هیوای سەلامەتی شیرینی کەم بخۆ مناڵەکان ئەبێ شیرینی زۆر نەخۆین وانیە؟ بۆرە چەند جارم پێ وتی نابێ شیرینی بخۆی؟ وەڵایی وابوو. شەوان دانت ئەشۆی پێش نووستن؟ ئەی نایشوا. نای. هەلۆ خۆ تۆ قسە مەکە. نایشوا؟ بایشۆ. من سزای بۆرە ئەدەم. سزای بدەم؟ وەڵایی دادە نایشوا. باش من دوای پرۆگرام سزای بۆرە ئەدەم. منیش دوای پرۆگرام خۆم ئەزانم چی لە تۆ ئەکەم. مناڵەکان ئێوە پێشەوەی بنوون دانتان ئەشۆن؟ ئەی بەیانیان؟ هەموو ڕۆژێ؟ لە بیرتان ناچێ؟ ئافەرین دەستان خۆش بێ. باشە مامە پرسیارەکەم لە نارین و بۆرە بکەم بۆرە هەرچەنە دانی ئێشێ بەڵام نارین ئەتوانێت جوابمان داتەوە. نارین گیان ئەگەر بێت و تۆ شتێک بدۆزیتەوە لە دەرەوە یاخود لە قوتابخانە یاخود لە هەر شوێنێک چی لێ ئەکەی؟ ئەگەر لە قوتابخانە دۆژیمەوە ئەیبەم بۆ لای مامۆستاکەم. زۆر باشە واتە ئەگەر شتێکمان دۆزیەوە ئەبێ هەوڵ بدەین خاوەنەکەی بدۆزینەوە و بیگەڕێینەوە بۆی وایە؟ باشە من لەسەر ئەمە چیرۆکێکتان بۆ ئەگێڕمەوە بزانین ئەم چیرۆکە چییە و جوان گوێ لە من بگرن باشە بۆرە تۆش گوێت لێرە بێ هەرچەنە نەخۆشی. زۆر دێشیە. قەینا گوێمان لێ بگرە بۆی ئازارەکەت لە بیر بکەی. خۆی دەی بڵێم دانت بشۆ نایشۆی. ئەها دانی ناشۆ. ئێ تۆ قسە مەکە. باشە مەیکەن بە شەڕ با من چیرۆکەکەم بگێڕمەوە. نارین گیان شەڕی لەگەڵ نەکەی. باشە ببولە کاکە بۆلە ببولە. ئەها براکەی چەند خۆشەوێ. برای وەرە ماچێکشم بەرێ. ئەوە ئاشتەوە بوون. زۆر باشە ئێستا من چیرۆکەکە ئەگێڕمەوە. ڕۆژێک لە ڕۆژان جوتیارێک لە کێڵگەیەک گوێدرێژێکی ئەبێ. ڕۆژێک هەستەکا کە گوێدرێژەکەی دزراوە. ئەویش زۆر خەمبار ئەبێ و هەوڵەدا بەدوای گوێدرێژەکەی بگەڕێ. ئەچێت کوتەکێک ئەگرێتە دەستێوە و کۆڵان بە کۆڵانی گوندەکەیان ئەگەڕێ بۆ ئەوەی گوێدرێژەکەی بدۆزێتەوە. وەی گوناحە! زۆر ئەگەڕێ و گوێدرێژەکەی نابینێتەوە. ئەچێ هاوار ئەکا کۆڵان بە کۆڵان ئەڵێ هەی دز! ئەو گوێدرێژەم بۆ بێنەوە. هەوڵ ئەدا دزەکە بترسێنێ. ئەڵێ ئەگەر گوێدرێژەکەم بۆ نێنیتەوە ناچار ئەبم منیش کارێک بکەم وەک کارەکەی باوکم. کاتێک دزەکە گوێی لەو قسانە ئەبێ ئەترسێت و ئەچێ گوێدرێژەکەی بۆ دائەنێتەوە. دواتر کەسێک ئەچێ سەردانی جوتیارەکە ئەکا ئەڵێ نەمانزانی کارەکەی باوکت چی بوو کە وتت منیش وەک باوکم ئەکەم، ئەویش وتی باوکم چوو کەرێکی تری کڕی. کەواتە لێرە تەنها دزەکەی ترسان و دزەکە گوێدرێژەکەی گەڕانەوە. بۆیە ئێمە ئەبێ هەوڵ بدەین دەستپاک بین و هەروەها هەر کاتێک شتێکمان بەرچاو کەوت هەوڵدەین بیگەڕێینەوە بۆ خاوەنەکەی. باشە؟ چەپڵەم بۆ لێ نادەن؟ چەپڵە! دادە بەس بۆرە وا نییە. بۆرە چۆن نییە؟ ئەی دیسان باسی منی کردەوە. بۆرە چۆن نییە؟ ئێ من ئەو ڕۆژە باپیرم دیاری بۆ هێنام. ئێ. ئێ. ئێ خۆ ناڵێی تۆ دزی. نا نا تۆش بۆستە. ئێ باپیرم ئێ ئۆی ئۆی باپیرم دیاری بۆ هێنام ئێ کاکە بۆرە بردی. کاکە بۆرە ئێ وا نییە. بارە وەڵا وا بوو. ئێ ئێ دادە زیزە با من تێت گەیەنم. ئەمە خوشکەم تۆزێ ئینە. مناڵە نازانێ قسە بکا. ئێ کە دیارەکەی هێنا خۆی دیارەکەی بۆ من هێنا بۆ من. وەڵایی وانکەی دادە شیشە بۆ من هێنا. ئێ نەموت قسە مەکە نەموت من لێرەم قسە مەکە. بۆستە مەیکەن بە شەڕ. وەڵایی دادە ئەو لێمی برد ئینجا قسە ناکەم نا دوای لێمەدا. ئەوە بۆ واکەن مەیکەن بە شەڕ نابێ ئێوە خوشک و برای یەکن نابێ بیکەن بە دەنگە دەنگ یەکێکتان بۆم باس کەن بۆرە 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 دوای لێت توڕابم ئاشتی کەرەوە دەوەرە ئاشتی کەرەوە ئێ سوعبەت نازانیە وەرە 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 ئەی بە قوربانە بم. نابێ دڵی یەکتر بڕەنجێنن بۆرە چیم پێ وتی؟ ئێ من تۆزێ عەسەبیم دادە. سزاکەت ئەکەم بە دوو سزا. ئێ ئێ بۆ؟ ئێ لەبەری دانت نەشۆریوە و لە نارینیش توڕابی بۆت نییە؟ ئەوە خوشکی بچووکی تۆیە. ئێ نارین گیان زۆر داوای لێبوردن ئەکەم ئێ من هەڵە بووم. ئێستا دیارێکە کێ بردی یا هی کێ بوو؟ ئێ. وەڵای دادە ئەو بردی. ئەو بردی؟ ئەو ئەو ئا. نا دیارە باپیرت بۆ ئەوی هێناوە ئەگینا بۆرە لە خۆیەوە شتی کەس نابا. ئێ دادە من بۆیم کردۆتە سوپرایز. ئافەرین. وای سوپرایز. ئەی پێم نەوتی؟ کاکە. ئێ گیانی کاکە. زۆر سوپاس داوای لێبوردنەکەم من وامزانی تۆ بردوتە. ئێ نانا ئاساییە گوڵم ئاساییە. ئێ ئێ با منالەکان زۆر مەشغوڵ نەکەین نارین زۆر قسە تەمام. مەکە بەسە تەواو بچی بچی. دەستان خۆش بێ ئاشتەوە بوون تەواو بۆرە و نارین هیچ کێشەیەکیان نەما مناڵەکان ئێمە یەک سەعاتە بە ئێوە خەریکین. ئێ دە ببورن. تەواو دانت باش بوو؟ ئێ بەخوا جا ئای. باشە مناڵەکان. مناڵێکی بەهرەمەندمان لەگەڵە بزانین ئەمڕۆ چیمان پێشکەشەکە بە چەپڵەکانتان پێشوازی لێ بکەن. کچی جوانمان لەگەڵە بەخێر بێن برن ئاوا بۆستن. ناوتان چییە؟ هۆزار. ئەی تۆ؟ من لارە. چیمان پێشکەشەکەن؟ گۆرانی؟ چەپڵە؟ چەپڵەیان بۆ لێدەن؟ با گوێبیستی گۆرانێکەیان بین. ئافرین دەستان خۆش بێت ئەتوام گەڕێنەوە شوێنی خۆتان دەستان خۆش بێت ئازاری دان لای منە. ئەو گۆرانی پێشکەش بوو بە بۆرە. ئێ بە بۆرە و هاوڕێکانی. مناڵەکان ئامادەن بچینە لای وەرزش؟ فەرموو. مناڵەکان ئامادەن؟ باشە ئێستا من وەرزشەکە ئەکەم چیم کرد ئێوەش لە دوای من ئەیکەنەوە باشە؟ ئامادەن؟ بەڵێ. باشە دەستەکانتان ئاوا دانێن. ئاوا. ئاوا. یەک. دەی دانە دانە ئاوا. هەر جارێ و دەسێکتان باشە؟ یەک. دەی دەسەکەی ترتان؟ یەک. پێکەوە دەسەکەی ترتان ئافەرین. یەک. دوو. سێ. چوار. پێنج. شەش. حەوت. هەشت. ماندوو نەبن زۆرمان نەماوە. نۆ. دە. تەواو. چپڵێک بۆ خۆتان. ئافەرین. مناڵەکان ئەتوان بگەڕێنەوە شوێنی خۆتان. جا پێم بڵێن ئێوە وەرزشەکەن؟ کێ زۆر حەزی لەوانی وەرزشە؟ ئێ من من. من بە مناڵی ئەو ڕۆژەی وەرزشمان هەبوایە ئیتر لە خۆشیا یەک شتم پێ ناکرا. ئەگەر نەخۆشیش بوومایە ڕۆیشتم بۆ مەکتەب. باشە مناڵەکان ئێستا بڕگەیەکی زۆر تایبەتمان هەیە ئەویش گۆرانی ناسینەوەیە. ئێستا گوێمان لە میوزیکێک ئەبێ بزانین کێ گۆرانەکە ئەناسێتەوە و بزانین گۆرانەکە چییە. ئێوە زۆر زیرەکن وەک بزانم. هەر زۆر زۆر زام لەمەیانە زیرەکن. با گوێمان لە میوزیک بێ. مناڵەکان گۆرانەکەتانە ناسیەوە؟ هیچ؟ ناوەکەی نازانی؟ ئەی لەبەرتان نییە؟ مێژوویی یا نیشتیمانی؟ نیشتیمانی. لاچن ئێوە زیرەک نین نەتانزانی. ئێ خۆم زیرەکم. بۆرە تۆ نەتزانی؟ ئێ ڕاستی من ئەزانم بەس حەز ناکەم بیڵێم با ئەوان خۆیان بیڵێن. بیر بکەنەوە. گوێتان لێ نەبووە؟ باشە ئەوە لێرەوە گوێتان لێ بوو ئیتر بوو جارێکی تر کە گوێتان لێ بوو بیناسنەوە باشە ئەوە سوردێکی نیشتیمانیە بە کوردی هۆنراوەی کامیل ژیرە و ئاوازی خالید سەرکارە جارێکی تر کە گوێتان لێ بوو بیناسنەوە باشە گە لەبەرتان وایە تر پێشکەشتانە کردم. مناڵەکان پرسیارێکتان لێ بکەم چۆن خاک و نیشتیمانی خۆتان خۆشەوێ؟ چۆن کوردستانە جوانەکەی خۆتان خۆشەوێ؟ کێ ئەزانێ؟ ئێ بەڵێ بەڵێ بەڵێ. ئافەرین پاک و خاوێن ڕایگرین. فەرموو. ئافەرین. چیتر دانە دانە مایکەکە بەرن بزانین هەرێکی چیمان پێ ئەڵێ. دار و درەخت نەشکێنین. ئافەرین. ئافەرین ئافەرین. خۆت بپارێزی. ئافەرین. خۆڵ و پاشاک فرە نەدەی سەر زەوی. ئافەرین. ئافەرین. چەپڵە. نەهێشتنی کارگەی پیس وەکو ئەو هەوا پیسانە کە فڕێ دەن ژینگەوە زۆر خراپە بۆ ژینگە. ئافەرین. زبر و خاشاک فڕێ نەدەین. ئافەرین پاک و خاوێنی بپارێزین زۆر باشە. بڕینی دار و درەخت بڕینی دار و درەخت زۆر باشە. یەعنی کارێکی ناشرینە. زۆر خراپیشە. زۆر خراپە. خراپیشە. ئافەرین دەست خۆش. دەستان خۆش. ژینگە بە پاکی ڕاگبگری. ئافەرین. زۆر باشە. کارگە پیسەکان ببەینە دەرەوە. ئافەرین. ئافەرین ئافەرین. دەست خۆش. کەواتە ئەبێ هەموومان وەک ئەرکێکی نیشتیمانی وەک پاراستنێک بۆ نیشتیمانەکەمان، بۆ کوردستانە جوانەمان پاک و خاوێنی بپارێزین و هەروەها نیشتیمان و خاکی خۆمان خۆش بوێت. ئێ ئەبێ خۆشمان بوێ بەڵێ. چیتر پێمان بڵێ. ئێ ئەوانەی ئەوان وتیان و مناڵە چاوگەشانە هەمووی وایە. باشە. ئێ ئەبێ پاک و خاوێن بین. ئەبێ. ئێ ئێمە پێت ماوە دە شتی ترمان پێ بڵێ. ئەبێ شەقامەکان پاک ڕابگرین. ئافەرین. ئێ ئەوانە زۆر گرنگە شەقامەکان ئەبێ پاک ڕاگرین. زۆر باشە. ئێ چیتر. تەواو بۆرە دانی ژانەکە ئەمڕۆ. بیرت کردمەوە. لی ناگرین قسەی بۆ نایە. نارین گیان. بەڵێ. تا ئێرە پرۆگرامت پێ چۆنە؟ زۆر زۆر خۆشە. زۆر زۆر خۆشە؟ ئا. هەموو ڕۆژ لەگەڵمانە بی؟ ئەگەر کاکە بۆرە بیڵێ ئا. زۆر باشە. نەموت فێر بە بڵێ بەڵێ؟ فێر بووی بڵێ بەڵێ؟ ئا. ئەی. فێر بووی بڵێ کاکە بەڵێ؟ ببورن. ئا فێر بووم. بڵێ بەڵێ. بەڵێ. ئافەرین. ئافەرم. فێر بوون بڵێن بەڵێ؟ ئافەرین. مناڵەکان ئێستا بڕگەی کتێب ناساندنمان هەیە. کتێبێکتان پێ ئەناسێنم بۆ ئەوەی ئێوەش سوودی لێ ببینن. چ کتێبێک بێنم؟ ئەم کتێبە. ئەم کتێبە ئەتوانن بخوێننەوە، بەڵام لە چ کاتێک کتێب بخوێننەوە؟ نا. نا. ئەوەشیان وایە بەڵام شتێکی تریش هەیە. ئافەرین چەپڵە. کاتێک کەوانەکانی مەکتەبت تەواو کرد ئەو کاتە ئەبێ کتێب بخوێنیتەوە کارتێکی کەم تەرخان کەن هەر ڕۆژی لاپەڕێک بخوێنەوە سوودی لێ ئەبینن و چێژی لێ ئەبینن چونکە چیرۆکی زۆر جوانی تیایە ئەم کتێبە هێلانی منداڵان سەیری کەن. چەند بە بەرگێکی جوان دروست کراوە، بولبولی گۆرانی بێژ، زمانی شیرین. ئێ من هەموو ئەوانەم خوێندۆتەوە. میوەکان و خۆراک و دەرمان. بەڵێ من و بۆرا هەموو ڕۆژ کاتمان تەرخان کردوو بۆ خوێندنەوەی کتێب. ئینجا من لە ماڵەوە بۆ نارینیش ئەیخوێنمەوە. نارین بەڵێ. کتێبت بۆ خوێنێتەوە؟ ئێ ئە ئە عەفو ئە بەڵێ بەڵێ. وتمان بڵێ بەڵێ. ئێ ببولن. بولاوی دلەکەم. مناڵەکان چوارچێوەی پاستا، جوانکاری چوارچێوەکان، شتی زۆر بەسوودی تیایە کە زانیاری گشتی تیایە ئەتوانن بیخوێننەوە. بۆیە ئێوە و ئەو مناڵە جوانانەی کە بینەرمانن هیوادارم کتێب بخوێننەوە و گرنگی بدەن بە کتێب خوێندنەوە، بەڵام دوای تەواوبوونی وانەکانتان. چەپڵەیەکم بۆ لێ ئێ چەپڵەیەکی بۆ لێدەن. با من پرسیارێ لەو مناڵانە بکەم و لە نارینیش. بە حوکمی ئەوەی ئەمانە زۆر زیرەکن مەبەستم نارینیشە. منیش. ئاڵای کوردستان چەند ڕەنگە؟ چەند ڕەنگە؟ نارین تۆش ئەزانی؟ ئافەرین. چەند ڕەنگە؟ چوار. ڕەنگەکانی چی؟ هەمووتان. هەمووی ئەڵێ چوار؟ من ئەڵێم سێ. نەخێر غەڵەتە ی مناڵەکان ڕاستە. ئەی پێم بڵێن غەڵەتی دە قسە بکەن دڵم تەقی ئافەرین. چ ڕەنگ و چ ڕەنگە؟ سوور و سپی و زەرد و سەوز ئافەرین ئافەرین دەستان خۆش باشە مناڵەکان یەکەم ڕەنگی سەرەوە چییە؟ سوورە. باشە ئەی دووەم؟ سپی و زەرد. سپی و زەرد زەردەکە لە ناوەندە. زۆر باشە. زەردەکە خۆرەکەیە. ئافەرین. دەستان خۆش بێت. تەواو پرسیارەکەی من دەستان خۆش بێ و زۆر زیرەکن. دەستان خۆش بێت دەستی بۆرەش خۆش بێت. من ئەڵێم دە لە دە. دە لە دە. دە لە دە بۆ کێ؟ ئێ بۆ مناڵانە. ئەی بۆ من؟ ئێ بۆ تۆ نۆ لە دە. بۆ؟ چونکە وتت سێ. من گاڵتەم کرد. بزانم پێم ئەڵێن تۆ هەڵەی. ئافەرین یانزە لە دە. مناڵەکان هەستان لە پێشبڕکێ هەیە؟ بەڵێ. ئامادەن پێکەوە پێشبڕکێیەکی خۆش بکەین؟ بەڵێ. بزانم کێ براوە ئەبێ. ئێستا ئەتانکەم بە دوو گروپەوە، گروپی کچان و گروپی کوڕان. بزانم کێ براوە بێ باشە؟ ئێ گروپی کوڕەکان بێنە لای من. کوڕەکان وەرن. گروپی کچەکانیش بێن بۆ لای نارین. ئێستا گروپی کچان و گروپی کوڕانمان هەیە بزانین کێ ئەتوانێ ئەوەی تر بدۆڕێنێ ئامادەن؟ ئێوەش چەپڵەیان بۆ لێدەن باشە؟ گروپەکەی منەی باتەوە. گروپەکەی منەی باتەوە. من و نارین. ئی من. من و نارین. ئی من و دادە ژیژە. یەک دوو سێ دەست پێ بکەن. دەی خێراکەن. چەپڵەیان بۆ لێدەن. دەی ئەفەرم. دەی ڕاکێشن. دەست خۆش. خواوە یاری بۆ کردتان. خاڵێک بۆ گروپی کچەکان. چەپڵەیەک بۆ کچەکان. ئێمە بچانەوە. ئێوە بچن دانیشن دەستان خۆش بێ. ئێمە ئەیبەینێ بۆ ئێمە ئەیبەینێ. تۆ ئەکەینە لای گروپی کوڕەکانەوە باشە تۆ لەوێ بە. ئۆکەی کێی تر مابوو یاریکە؟ دەی ئێوەش حەیان بەرن باشە ئەو دووە بوون زۆر باشە فەرموو. ئەم جارەش ئێمە ئەیبەینەوە. بزانین ئەم جارە کێ ئەیباتەوە؟ نا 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 حەبلەکە لە دەستت ئەوەکە بوستە بوستە. وەرە خۆت دانت بێژێ و بشدۆڕێی. ئاوا جارێکی تریش دوو جارە توش دوو جار وەرنە پێشەوە تۆزێک دەبیکە ئاوا هەوڵدە ئەوەی نەک لە دەست بڕوە ئامادەن مناڵەکان ئێوەش چەپڵە باشە یەک دوو سێ. دەی ئافەرین دەی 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 ئافەرین. خاڵێکی تر بۆ گروپی شین واتا گروپی کوڕەکان. گرنگە ئەوەیە برمانەوە. ئیسە کێ بردیەوە؟ ئێ هەردووکمان. ئێستا بووین بە براوە مناڵەکان هەردوو گروپەکە براوە بوون چەپڵەیەک بۆ خۆتان. چەپڵەیەکمان بۆ لێدان. ئافەرین. وەی. مناڵەکان خواردنم بۆ ئامادە کردوون سوپێکی زۆر خۆش دوای تەواو بوونی پڕۆگرام. ئێ من برسیمە بەس ناتوانم بیخۆم لەبەر دانم. وەی. سوپم ئامادە کردووە ئەتوانی بیخۆی سوودی ئەبێ بۆ دانیشت چونکە گەرمە. ئەبێ؟ بەڵێ. ئێ تۆ بڵێی پێم بخورێ؟ پێتەخورێ. مناڵەکان کێ ئەزانێ سوپی چیم ئامادە کردووە؟ ئێ من ئەڵێم نیسک. نەخێر. ئێ من ئەڵێم پەڵپینە. نەخێر. سوپی کولەگەم ئامادە کردووە یەکێکە لە سوپێکە سوپە خۆشەکان کە من خۆم بۆ خۆم زۆر جار ئامادەی ئەەکەم ئێستا ئێوەش لەگەڵمە دوای تەواوبوونی پرۆگرام پێکەوە ئەیخۆین جامە پێتان بڵێم هەوڵدەن خواردنەکانتان بەسوود بێ ئەو شتانە بخۆن کە سوودی هەیە بۆ لەشتان ئەو شتانە بخۆن کە هیچ زیانێکی نییە وەک مامە بۆرە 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 هەستە لە خەو. دادە خەوتووە. نارین دانێکی پیا بکێشە. بۆستە بۆستە. ئێ دەست لادە. کاکە. ئەوە تۆ بۆ ئاقڵ نابی. لێی توڕە مەبە من پێم وت. نابێ بخەوی پڕۆگرام هەیە مێوانمان هەیە بۆرە. ئەوە لەبەر کامیرای نەگینە دوو قسەم پێ وتی. بۆرە. بەڵام ئێمە خوشک و براین. بۆرە ئێستا من سوودەکانی سوپی کولەگەتان بۆ ئەخوێنمەوە. لە من بپرسە. دەفەرموو. دەموچاو جوانەکە. دان باشەکە. وەکو وەکو من جوانتانەکات زیرەکتانەکات. ئەو سوودانە بەڕاستی. کاکە تەهایە مامە بەهای. بۆسن با من بۆتان بژمێرم. ئەو بیلێ ئەو باشترە زانیار. یەکێک لە سوودەکانی سوپی کولەکە بەرگری لەش بەهێز دەکات. ئێ نەموت. وە هەروەها ڕیشاڵی زۆری تێدایە وە هەروەها ڕێژەی شەکرە دەپارێزێت واتا دژی نەخۆشی شەکرەیە بۆیە ئەبێ ئێمە وەک وتم هەوڵدەین خواردنەکانمان بەسوود بێ و شتی بەسوود بخۆین ئێوەش وان؟ شیرینی زۆر نەخۆین خواردنی دەرەوە زۆر نەخۆین باشە وە هەروەها میوە بخۆین میوە خۆن؟ فەرموو. من زۆر حەزم لە مەتعەم نییە. ئۆکەی فەرموو. من زۆر حەزم لە مەتعەم نییە یانی ئێستا گەستم لە پێش چاو چووە گۆشتی سینگ و ئەوانە. ئافەرین هەوڵدە خواردنی بەسوود بخۆ میوە بخۆ خواردنی دەستی دایکتان بخۆن خۆشتر نییە؟ بەڵێ بەس من زۆرم حەز لە گەستەکانی دایکمە زیاتر ئەو ئەو گەس ئەیکا. لەفەیەکت بۆم بێنایە. وەڵای ئەوە نەخۆش باسێکا برسیمە. سوپم ئامادە کردووە من. ئێستا پێکەوە سوپەکە خۆین باشە هەمووتان خواردنی دایکتان پێ خۆشەوە نییە؟ بەڵێ. باشە لێرەوە هەمووتان چەپڵەیەک پێشکەشەکەن بە دایکتان. دایکە بە قوربانت بم. دایکە بە قوربانت بم. ئەی بۆ خەفە دەدەی بە دایکت دایکە بە قوربانت بم. با بیر دایک بەغەم. نارین بۆرە زۆر هاروهاجەوە نییە؟ هەر زۆر. زۆر خەفەتە دا بە دایکت وایە؟ ئێ نا بۆ ئەوەیان ئاقڵە. ئاقڵە؟ ئا. دە باشە تۆش عاقڵی؟ ئێ با بڵێین ئا. بۆ دوودڵی؟ ئێ تۆزێ جۆقساکەم. قەینا قسەکردنت زۆر خۆشە. ئای وەڵا مێشکمانی بردووە دادە زیزە. قەیچێکە. تۆ بخەوە. چیت وت؟ وتم تۆ بخەوە. تۆ بخەوە. نا نابێ بخەوێ پڕۆگرام ماوە. مناڵەکان دیاریم بۆ هێناوە. ئەڵا دیاری. باشە پێکەوە شتێکی کۆتاییم پێشکەشەکەن و دیارەکەتان بەمێ؟ چی هەمووتان گۆرانیەکتان لەبەرە؟ دەی لێگەڕێ نامێ بە ئای لایک بدمەوە بدمەوە من دیارەکانتان دەمێ باشە چەپڵەم بۆ لێدەن؟ ئەو مناڵانەی لەگەڵمان بوون مناڵە بەهرەمەندەکان ئەتوانن بێنە ئێرە ئەو دوو کچە جوانە. شەڕ مەکەن شەڕ مەکەن بەتیخەکەت لەگەڵ نییە؟ ئەوەش وەرە بۆ ئەو باشە دەستان خۆش بێ دەستان خۆش بەڵێ بەڵێ ئافەرین مناڵەکان هاتینە کۆتایی پرۆگرام. داخۆ بێ پڕۆگرام کۆتایی پێ بێت و حەزمە کرد کاتێکی زیاتر لەگەڵتان بم زۆر دڵخۆش بووم لەگەڵتان زۆر زیرەکن هیوادارم هەروا بمێنەوە ئێوەش هەر کتێب بخوێنەوە ئێوەش وەک ئەوان بکەن شەستە بیکەن بە 160 باشە بۆرە کۆتا وشە چییە بۆ مناڵەکان بە خێراتنیان بکە و خواحافیزیان لێ بکە. بەخێراتنیانەکەم و زۆر خۆشحاڵ بووم لەگەڵیان بشبورن نەمتوانی زۆر لەگەڵتان قسەکەم چونکە دانم ئای دانم دێشێ بەڵام زۆر زۆر خۆشحاڵ بووم هیوای سەرکەوتنتان بۆ ئەخوازم. نارین گیان. بەڵێ. تۆ کۆتا وشەت چیە بۆ مناڵەکان؟ وەڵاهی زۆر خۆشحاڵ بووم بەس بە کاکە بۆلە بڵێ بەرنامەکەی تریش بمهێنێتەوە. بەسەرچاو. منیش حەزەکەم هەموو بەرنامەیەک لەگەڵ مابی. بیرێکی لێکەمەوە. ڕێکەکەوین دواتر. باشە مناڵەکان زۆر بەخێر هاتن. ئەزیزان ئەزیزان و خۆشەویستانم هاتمە کۆتایی پڕۆگرامی ئەمڕۆ تا پڕۆگرامێکی تر و پێشبڕکێ و بڕگەی تر لەگەڵ مابن خواتان لەگەڵ. مناڵەکان بای بایم بۆ بکەن دەی. دەستان خۆش بێ.